بە گەرمی بە ناوی بنەماڵەی شێرکۆی مەزنەوە بەخێرهاتنی هەموو لایەکتان ئەکەین بۆ ئێوارە ساڵیادی کۆچی دوایی شێرکۆ بێبەز. نەمرە وەکو شاخ. شەهید نەمرە وەکو شاخ. هاوڕێیان و هاوسەنگەران و ئەهلی قەڵەم و منەوەران و ڕۆشنبیرانی پایتەختی ڕۆشنبیری و تەواوی کوردستان بە ناوی پارێزگای سلێمانییەوە بەشداری خۆمان لە یادی 9 ساڵەی شاعیرێکی مەزن و داهێنەر و گەورەی میللەتەکەمان و مرۆڤایەتییە ڕائەگەیەنین. ئێمە ئەمڕۆ تەنیا بۆ یادی شێرکۆ بێکەسی مەزن لێرە نین، ئێمە ئەمڕۆ یادی ڕەسەنایەتی و یادی قووڵایی مێژوویی و یادی شارستانیەت و هێزی وشە و هێزی لۆژیک و سیحری وشە و داهێنان و نەمری و بەردەوامی و بەهێزی وشەی کوردی ئەکەینەوە. هەمان ڕەنگ و هەمان تام و هەمان بۆن بوو. ئەو دەمانەی تووڕە ئەبوویت دێڕی شیعریش گرژ و مۆن بوو. کە تۆ خەفەت دایە گرتی وشەش مات و خەمبارە بوو. ساتێکیش تۆ شادمان بوویت بزە و خەندە لە سیمای شیعرا دیارە بوو. ترین و جوانترین بەخێراتنتان ئەکەین، خۆمان زۆر بە بەختەوەر ئەزانین دەست لەسەر سنگ بە نەوازشەوە لە یادی 9 ساڵەی کۆچی دوایی مامۆستا شێرکۆدا بوەستین. حەزرەتی مەولەوی تاوگۆزی فەرموویەتی سەبارەت بە ژیان، سەبارەت بە ئەفسوونی ژیان، سەدای ئاسیاوچی مەیۆ پەیاپەی ئاسیاو هاڵیەن نۆبەتەن سادەی. مەولەوی پێمان دەڵێ وا ژیان دەماتە دەمانداتە سەر دەست ئاشەوانی مرد مەرگ. ئاشەوانیش پەیتا پەیتا هاوارمان لێکا وەرن سەرە بگرن و باراشی خۆتان بهاڕن. بەڵام کێ لەمانە بێبەریە؟ کێ لەم ژیانە بڕاوەیە بێبەریە؟ دوو تێڕوانین هەیە، یەکیان عیرفانی، یەکیان تێڕوانینە بۆ کار و چالاکی و بەرهەمی مرۆڤەکە. چەندەمین جار ئەمە بڵێمەوە بڵێ گوڵدانی ناوێ بۆی جوان بێت بمدەرەوە بمدەرەوە با بڕۆم. نازانم لەسەر ئەو قەنەفەیە ڕاکشاوم یان بە پێوەم، هەر چۆنێک بێ قاچم توند کردووە و ڕەگێکم لێداوە. خەونە فڕین، خەونە ڕۆیشتن. لەسەر ئەو قەنەفەیە ڕاکشاوم و خەونەبینم قەرەباڵخە تێکچڕانە کابووسە داچڵەکێم و دەست هەڵناگرم لە خەونبینین. ئەی کچی جوان، ئەی کچی جوان، تۆ نە شاعیری و نە نەقاش، منەر گیان، منەر گیان. ئەی کچی جوان، ئەی کچی جوان. تۆ نە شاعیری، تۆ نە شاعیری و نە نەقاش، منە گیان، منە گیان. سوپاسی بەشداری تاک بە تاکی ئێوەی ئازیز ئەکەم، میوانداری بەڕێز کاک هەڤاڵ ئەبوبەکر پارێزگاری سلێمانی و کاک ئەیوب ڕۆستەم نوێنەری وەزیری ڕۆشنبیری حکومەتی هەرێمی کوردستان. بەداخەوە لەبەر چەند هۆکارێکی تایبەتی دکتۆر سیروسی ئەحمەدی شاملوو نەیتوانی سەفەرەکەی بکات و بەڵام بەشدار دەبێت لە ڕێگەی بەستی ڤیدیۆی ڕاستەوخۆوە. سوپاسی بێپایانم. بۆ بەشداری هەموو نووسەران و هونەرمەندان و شاعیران و موزیکژەنان و ئاشنا و ڕۆشنایانی ئەم یادە مەزنە، بە تایبەتی هونەرمەندان کاک پەیوەند جاف و کاک چیا محەمەد، بەخێراتنی پوورم ژیان خوشکی شێرکۆی نەمر و خاڵی ئازیزم کامەران ئەحمەد میرزا دەکەم. وەکوو خەمی گەشت پێش شەپۆلی شیعر کەوتوویت، مەرگت سەراپای نەمر بووە، درەختەکانی ئەم پارکە سەوزی باڵای شیعری تۆ لە هەڵچووندایە.